کرد یاری کری کش کس خواردو لدانستان. دانستان چیه؟ دانستان هنری که برز دیپلماسیه و برای بردن ململانی کان با چهار سری کشو ناکوکی کان لنوان دو لعنی ناتبا دانستان لزمانی انگلیزی به معنای توکس و لزمانی عربی به معنای مفاوضات دید. قناق و شوازکانی دانستان و رکوتن قناقگانی دانستان بریتین لا زمین سازی و خو آماده کردن دست پی کردنی و تویش آلوگور کردنی برجواندی کن تومار کردنی انجامی دانستان کن پسند کردنی رکوتن نامه چون بواری جبجه کردنی رکوتن نامه شوازکانی دانستانی دیبلوماسیش پیگاتون لا نسینی یاداش نامه شوازی زارکیو شوازی پلاندانان لانه به هزکانی وفتی دانستان کار به هزی وفتی دانستان کار ده گره تو بو به هزی لانی عبوری و سربازی پیگه لانی دانستان کار لسر ارزی واقع لحاتویون شارزایو ازمونو تایبتمندی اندامانی شاندکه وفتی کردی و هنری دانستان لدوای روخانی رژیمی صدام و دروس کردنوی دولتی عراق لعنه کردی کان چندین جار دانستان لگل حکمتیک لدوای یککان کردوا بلام هر جار وفدیک رویشتو ببی دارشتنی استراتیجی که رون کوتونه تا گفتوگو لبر اوی کرد لسر بنمای برجواندی نتوی گفتوگو ناکد بوی زور جار دو تریت اوی کرد لشر دابده سی دهیند لسر میزی گفتوگو دی دورینه یکک لوانی لگفتوگو کان دابش دار بودالید جگی داخل سیاسی کان بگشتی و سر کرده کان به تایبتی لهنری گفتوگو دا زور کولوار لدوی سال 2003 روخانی رژیمی باس پارتیوی که تی کسانی بی ازمونو نشارزهن و گفت دردو تا بغده حیواند یکانی هرمو بغده هن به حزبی کردو نبونی دزگاین انجومنه که تایبت با دانستان کرچندین کشی سرکی هیلیرا لوانه خاک دابش کردنی ده سلاته کن نو تو دارایی پیشمرگو قربوی زین لکوتوانی دستی رژیم میگل دوائی یک کنی عراق بلام دوی روخانی بحثو لماوی 17 سالی را بردو ده با هوی نبونی دیدگاهی که نشتیمانی با چهار سری کشکن نتوان راوه هیچ کم لکشکن چهار سر بکرینو جر بجاریش ده خوازی کنی کرد زور بچوک بونه توا لدوی روخانی بحث بدهان جر وفدی پارتیوی که تی سردانی بغده کردو زوری نیجار بیا برهم بونیان دستکوتی حزبی و شخصی بده ساتون نگنه توی گومل اسلامی کردستان و گزکی کاریگر لماوی سالانی را بردو ده بفرمی داوی پیگنانی انجومنی بالای دانستانی با گفتو گو لگل عراق کردوه کل کسانی نشتی من پرور و شارزا پیک بهین ره باوی زور ترین دستکوت بده زبید باوی نبونی انجومنی بالای دانستان دستگاهی که تایبت به دانستان گفتگوگانی نیوان هرم و عراق با دیکومنت و ارشیف نکراون هر کابینه اگل هرم و عراق گفتگویان کرد بید لصفر و دستیان پی کردو بر پرسانی امریکا در باری وفدی کرد لبغداد چی دلین؟ یکی اگل کشه بردوامکانی وفدی هرم بریتی بولوی همیشه لکاتی شکست دا گفتگویان لسر کشه کان کردو لدوای روخانی باس پیگه کرد لبغداد به هیز بو بلام نتوان راو در فده با چهار سری کشه حل پسیر راوکان به کار بهین رید پول بریمر حکمی مدنی امریکا لعراق لکتبکی دا بناوی سال کم لعراق باسی داوکاری بر پرسانی کردکات پول بریمر لبیروریکانی دا دلید و روخانی باس چاون بسر کردکانی پارتیوی کتی کوتو پیموتن من میجو ایوم خیندو تاو دزانم یو گلی که استملی کراون مرجی و چیو چی تاندوی هفته که تر ولامم بدنوا کاتک لروشی دیاری کراو داله گلی اندانشتم زور شپرزه بوم چون که دترسام داوایی که زور قرسم لیب کن وقت جیابو نوال عراق یان داوای کرکوب مکن بلام کاتک دانشتین بر پرسکانی هر دو لاغسه ای که انکر کرگیز بیرم بوی نده چو ایجو بو داوای بودجه زیادتری انده کرد تا اکو بغدا بویان بنیرید پول بریمر داشلید او سازانیم بر پرسانی کرزیاتر بو پاره داشین
نەک بۆ ئازادی. هەروەها پیتەر گالبرایت، دیبلۆمات کاری ناوداری ئەمریکا و دۆستی کورد و گەورە ڕاوێژپێکراوی سەرکردەکانی کورد لە کاتەکانی دانوستان لەسەر دەستوری کاتی و هەمیشەیی عێراق لە کتێبەکەی بە ناوی کۆتایی عێراق نووسیوێتی. لە مانگی مایسی 2023 دەرکم بەوە کرد کە سەرکردەکانی کورد کێشەی بیرکردنەوەی بەرتەسکیانەیە لە پلاندانان بۆ عێراقێکی فیدراڵ. ئەوان بیریان لە شۆڕکردنەوەی دەسەڵات دەکردەوە و باواتایەکی تر بەغدا مافەکانیان پێ ببەخشێت. من جەختم دەکردەوە هاوکێشەکە دەبێت پێچەوانە بکرێتەوە. لە مانگی ئۆگەستی 2023دا گالبرایت نامەیەک بۆ سەرکردەکانی کورد دەنووسێت و پێیان دەڵێت سەیرم لێدێ. لەو پێگە بەهێزتانەوە چاوەڕوان لە بەغداوە دەسەڵات و مافەکانتان بۆ شۆڕ بکرێتەوە. کێشەی خاک و هەڵەی وەفدی دانوستانکاری هەرێم. لە دوای جەنگی جیهانی یەکەمەوە یەک لە کێشە سەرەکیەکانی کورد لە عێراق کێشەی خاکە. ناوچە دابڕاوەکان کە پێگاتوە لە ناوچە کوردیەکانی پارێزگای کەرکووک، نینەوە، دیالە، سەلاحەددین و واست لە سەدا 51 خاکی باشووری کوردستان پێک دەهێنێت. یەکێک لە هەڵەگەورەکانی سەرکردەکانی پارتی ویکێتی بریتی بوو لەوەی ڕازی بوون ناوچە کوردستانیەکان لە مادەی 58 یاسای بەڕێوەبردنی دەوڵەتی عێراق وەک ناوچەی جێناکۆک دیاری بکرێت. دوای پەسەندکردی دەستوری عێراق چارەنووسی ناوچە کوردستانیەکان بەستراوە بە مادەی 140 بەپێی مادەخەکە لە سێ قۆناغ پێگاتووە. ئاساییکردنەوە، سەرژمێری و ڕاپرسی دەبووە تا سیوێکی 2017 مادەکە جێبەجێکرابە، بەڵام تاوەکو ئێستا لە سەدا 20 قۆناغی یەکەمیش جێبەجێ نەکراوە. بەپێی بەڵگەنامەکان سەرۆگۆز و عەشیرەتە عەرەبە هاوردەکان لە دوای ساڵی 2005 سەردانی پارتی ویکێتییان کرد و پێیان ڕاگەیان دەبوون ئەگەر قەرەبوو بکرێنەوە ئامادەن بگەڕێنەوە شوێنەکانی خۆیان. هەرەبووکردنەوەی عەرەبە هاوردەکان تەنها پێویستی بە 75 میلیۆن دلار بوو، بەڵام پارتی ویکێتی ئامادە نەبوون ئەو بڕەپارەیە بۆ جێبەجێکردنی مادەی 140 بدەن. هەرچی حکومەتی عێراقیشە ساڵانە بڕەپارەیەکی کەمی بۆ قەرەبووکردنەوەی عەرەبە هاوردەکان و گەڕاننەوەی خێزانە کوردەکان تەرخان دەکرد، لە ئێستاشدا هیچ بڕەپارەیەک تەرخان ناکات. دوای هاتنی داعش لە ساڵی 2004 سوپای عێراق هەڵات و لە ناوچە کوردستانیەکان کشایەوە. هێزی پێشمەرگە شوێنی گرتەوە. لەو کاتەدا مەسعود بارزانی ڕاگەیاند مادەی 140 جێبەجێ کرا. لە ئەنجامدانی ڕیفراندۆم لە ساڵی 2007 لە ماوەی 48 ساعتدا پارتی ویکێتی لە سەدا 51 خاکیان تەسلیمی عێراق کردەوە. ئێستا و سنووری لە ژێر دەسەڵاتی حکومەتی هەرێمە نزیکەی هەمان سنووری ساڵی 1991 سەردەمی بەعسە. کێشەی نەوت و دارایی. یەکێکی دیکە لە کێشەکانی نێوان هەرێم و عێراق کێشەی دارایی و بودجەیە. دوای فرۆشتنی نەوت بەسەر بەخۆی لەلایەن هەرێمی کوردستان و بڕینی بودجەی هەرێم لە بەغدا کێشەکان قوڵتر بوونەتەوە. پێش فرۆشتنی نەوت هاوڵاتیان و موچەخۆرانی هەرێم تا ڕادەیەك کێشەی موچە و خزمەتگوزاریان نەبوو. مانگانە زیاتر لە 1 تریلیۆن دینار دەهاتە هەرێم. بەپێی ئامارەکان لە نێوان ساڵی 2005 تا 2015 108 ملیارد دلار لە عێراقەوە بۆ هەرێم نێردرا و بەشێکی زۆری پارەکە بۆ حیزبە دەسەڵاتدارەکان ڕۆیشتووە. تەنانەت لە ساڵی 2003 پۆل بریمەر حاکمی مەدەنی ئەمریکا بڕی 3 ملیارد دلاری بۆ هەرێم نارد، بەڵام پارتی ویکێتی هار لەناو فڕۆکەکە پارەکەیان بەش کرد و کەس نازانێت چیان لێکرد. هەرچەندە دەسەڵاتدارانی هەرێم لە ماوەی 6 ساڵی ڕابردوودا نزیکەی 1 ملیارد بەرمیل نەوتیان فرۆشتووە، بەڵام لە دابینکردنی موچەش شکستیان هێناوە. کێشەی هاوبەشی و دابەشکردنی دەسەڵاتەکان. دوای ڕوخانی باس، کورد یاریزانێکی بەهێز بوو لە پێگەنانی کابینەکانی حکومەتی عێراق. لایەنە کوردیەکان ڕۆڵی سەرەکییان لە لابردنی ئیبراهیم جەعفەری سەرۆکوەزیرانی عێراق و دانانی نووری مالیکی هەبووە. لە یەکەم کابینەدا دوای هەڵبژاردنی 2005 ڕێژەی بەشداریکردنی کورد لە سەدا 30 بوو، بەڵام لە دوایین کابینەدا لە ساڵی 2020 بەهۆی دابەزینی پێگەی کورد و لاوازی وەفدی دانوستانکاری پارتی ویکێتی ڕێژەی بەشداری کورد تەنها لە سەدا 13ەیە. لە ماوەی 17 ساڵی ڕابردوودا حکومەتی عێراق و هەرێم نەیانتوانی لەسەر دۆسیەی پێشمەرگە ڕێک بکەون و لە عێراقەوە بودجەی تایبەتی بۆ دابین بکرێت. جا
چند جارک برپرسانی هریم و عراق لسر دیاری کردنی 100,000 پیش مرگو وک بشگ لسیستمی برگری عراق رک کوتو. اپی بلگا نامیگ لسالی 2007 لعنه کردیکان و شیعه لسر 100,000 پیش مرگو رک کوتن که بوجه تایبتیان لعراق و باو بید. بلان برپرسانی هریم لیستی نایو پیش مرگو کانین بو عراق ننارد. لدوائن جارش ده لسالی 2019 پرلمان تارانی کرد لعصای بودجه مانگانه 68 میلیارد دیناریان با پیشمرگه بریه و بلام دیسانیش به هون نردنی لیسته و پارکن نهاد. لحرامی کردستان نزیکی 400,000 کس به نایو پیشمرگه موچه ورده گره که بشه کم بندیوار نو بونه تکیشه با پیشمرگه راستقینه. در انجام با این شهر زایو کربینی وفدکانی پارتی ویکیتی لبغدا دا کوکی کردنیان لپلو پوست و پاره با برجواندی خویا نتوان راو هیچ کشیگ لگل عراق چار سر بکنو لمیدانی گفتو گوش کستیانی ناو لیستاش دا همو کشی کردیان لنردنی موچه دا کرد کردو تاو